ئەگەر چی دەستەی سەرۆکایەتی پەرلەمان پێشێلی پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کرد کە یادداشتەکەی 27 دەندان پەرلەمانی لە بەرنامە داننا بەڵام وەک گوێتان لێبوو لە ڤیدیۆ ڕاستەوخۆکان و دانیشتنەکانی پەرلەمان بەڕێ سەرۆکی پەرلەمان بەڵێنی داوە ئێمە ئەو پێشنیازە بڕیارە پێشکەشکەین و ئەو بیخاتە نزیکترین دانیشتنی پەرلەمان ئێمە پێشنیازە بڕیارەکەمان گەڵاڵە کردووە پێگاتووە لە چوار ماددە مادەی یەکەم ئەوەی کە حکوومەت پابند بێ بە دابشکردنی موچە بە پێی یاسەکان مادەی دووەم ئەوەی کە حکوومەت پابند بێ بە گەڕانەوەی داهاتەکان بۆ خەزێنەی گشتی مادەی سێیەم حکوومەت پابند بێ بە کۆتاییهێنان بە لێبڕینی موچە و بەتایبەت لێبڕینی لە سابسیۆکی موچە مادەی چوارم ئەوەیە کە حکوومەت پابند بێ بە تەواوکردنی یاسای چاکسازی و هەر زیادەیەک لە داهات لە یاسای چاکسازی دێتە خەزێنەی گشتی بۆ بەرژەوەندی هاوڵاتیانی کوردستان و دامەزراندن و هەلی کار تەرخان بکرێت ئێمە ئێستا لە پرۆسەی کۆکردنەوەی واژۆکانین تا ڕۆژی یەکشەممە دەرگای واژۆکردن لەبەردەم ئەندامانی پەرلەمانی کوردستانە کراوەیە هەر فراکسیۆنێکی بەڕێز لێرەوە بە ئاشکرا ئیعلانیەکەین لەگەڵەوەیە حکوومەت پابند بێ بە کۆکردنەوەی داهاتەکان بۆ گەڕانەوەیان بۆ خەزێنەی گشتی پابند بێ بە ئەرکە داراییەکانی بەرامبەر بە هاوڵاتیان و موچەخۆران پابند بێ بەوەی موچە وەک خۆی دابەشکە دەرگای واژۆکردن کراوەیە تا ڕۆژی یەکشەممە سەعات 12